چەند شتێکی گرنگ هەیە بۆی کە جارێکی تر ئارامی بۆ مرۆڤەکان بگەڕێتەوانێ. من لێرەیا وەک چارەسەری چەند شتێک باس دەکەم، هەڵبەت چارەسەرەکان زۆرن. یەکێک لەوانە جارێکی تر ڕێکخستنەوەی مرۆڤەکان ژیانی خۆیان ڕێکبخەنەوە، گرێداوێنیان دیسانەوە بۆ سروشتەی کە لێوەی هاتوون. بەڕاستی هەر کەسێک ئەگەر سەیر بکەی لەم ڕۆژەدا، بە هۆکاری ئەوەی کە لەناو جەنجاڵێکی زۆردا ژیان دەکا و بە هۆکاری ئەوەی کە تەکنەلۆژیا ئەمڕۆ کاریگەریەکی زۆری لەسەر دەروونی تاکەکان هەیە، ئەمە وای کردووە کە مرۆڤ هەست بە ئارامی نەکات. دابڕاندن هەندێک لە تەکنەلۆژیا بە شێوەیەکی یەکجاری ناڵێم من، بەڵام هەندێک دوورکەوتنەوە لە تەکنەلۆژیا و هەروەها جارێکی تر ئاوەدانکردنەوەی گوندەکان کە ئەمە بە تەنها لەلایەن هاوڵاتیەوە ناکرێ، بێگومان دەسەڵاتیش پێویستە کە یارمەتیدەر بێ بۆ ئەوەی کە گوندەکان ئاوەدان بکرێتەوە و هەروەها ئەو جەنجاڵیە زۆرەی کە لەناو شارایە کەم بکرێتەوانێ و گرنگیدان بە گوندەکان، ئەو پێداویستیانەی کە هاوڵاتیان لەناو گوندەکانا پێویستیانە وەکو نەخۆشخانە هەروەها وەکو قوتابخانە زۆر گرنگە بۆ ئەوەی کە گرنگی بەوانە بدرێ و هۆکارێکی زۆر چارەسەریەکی زۆر زۆر گرنگیش وەستاندنی ئەو هێرشە داگیرکاریانەیە لەسەر خاکی کوردستان کە لە ئێستادا لە زۆربەی ناوچەکاندا ژمارەیەکی زۆر ینی گوندنشینان گوندەکانی خۆیان بەجێهێشتووە بۆ هۆکاری ئەو هێرشە داگیرکاریانەی لەلایەن داگیرکەرانی کوردستانەوە، بە تایبەتیش دەوڵەتی داگیرکەری تورکیا کە ڕۆژانە هێرشەکانی لەسەر گوندەکانی سەر کوردستان و باشووری کوردستان هەیە. پێویستە ئەمە وەکو چارەسەریەکی گرنگ لە پێناو ژیانەوەی مرۆڤ جارێکی تر لە ناو سروشتی ئاسایی خۆیدا و بۆ هەروەها بۆ ئارامی دەروونیشی. ئەرێ خوا توا خوات فەرموود جوانی گیان منێ بێ وەفانیم بەخوا بێ وەفایەکەت جوانی گیان بە چاوی خۆم دیم. هەی بارانە و بارانە هەی هەوای بارانی تازە ببارێ زەحمەتێ نابێ بۆم وەرە دەرێکی دەرێ وازە.